رازا ئەی گیان زاوە بژی گاوانی بنین سەر چۆپی سڵاوی لەوێ بەناوی کاکە شەمووس کەناڵی بیگەیفەوە شەباشی کردووە مەمنوی ماڵیاوە ئەلم ناوەستەوە شاگەم بەتمەن بە هاوان بە دینار بە یۆرۆ ئەی گیان بژی تۆ گیان ناڵە ناڵێ دێ دڵی جان لەو پەڕی دێوە خۆم کوڕە کاروانی دڵی جان دێم بۆ لایەوە خۆم کوڕە کاروانی دڵی جان دێم بۆ لایەوە بەشەر جوانەکەی شەمووس کەناڵی بیگەیفەوە کامێرەوان و ڤیدۆ بۆ سەرشانی ئەو ئەی بۆ گەیشتە دەروازە بەخێر بێ بووکی تازە گشمان دەڵێ پیرۆزە لەو دوو مەحرەمە ڕازە هەمووی دەڵێ پیرۆزە لەو دوو بەناوی زاوازێڕم بژیت ئەی گیان زاوە ئەی باڵاکات بەرزاڵ جوایە گەزاری بۆم لێکەشتێوە باخەفە دێواری بژی زاوای گیان ئەی گیان خۆتی باوی بابم ئەو دڵە بۆ دڵە دایمە شایدایە چەپڵەیە لێن چەموو زاوایە ڕاستە بێ بۆ لام خەت نەڕوایتاوە خەم و پاشارم لەبیر بەیتاوە ئەی گیان زاوای گیان برا داسێ خوش کاکە داسێ خوش بەو دەسا خوشە و کە لەما تا جوار بەناوی کاکە ڕێگانی خۆشەویستەوە پیرۆزبای گەرمایسە زۆرم بوو خانەکات هیوادایی تەمەندێژان بە دەخوازێت سڵاوی لێبێ کاکە ڕێگان وەسای وەساگان نابەزێ شایەکە بە هەمن بەتمەن بە پاوان بە دینار بە یۆرۆ ئەی جان ئەڵێ سیودی سارەکە دانێم لە پێناویم ناوبەسەیە با یەکە زارە باوکی بوو